خانویکمان هەبوو نۆمەتر درێژ لایە بۆ خۆمان لایە بۆ وڵاخ لایە بە گوێرەش ئەمە خۆ ئاگادارە چۆن ئەڵێم ئاوا بوو بەیانیان زوو کاتی هەڵدەساین مانگا دەی قۆڕان کریش ئەی سەڕان ئەوە قاڵ لە ماڵە دەرگایە هەبوو لە بۆ هەمومان بۆ مانگا بۆ کەر جاجار بۆ میوان میوانیشمان بوو یەک دەرگا وەک ئیسانە نان بەهاتایە لە بانی سینی کەرەکە لە داخە هەڵە ساقینی وێزانێ گوێی بوو ئەوەی جۆنە هاتایە سەری دەخستین بە سمە کوتە ئابڕووی دەبردین سۆبەیە دارین خانوویە قوڕین پڕ لە دۆرنج و چرایە مووشین ئیستۆ سەری وەز ئیساکە وەز ئێوەسا پارەمان نەبوو قوتوویە خاڵی قوتو قاسە بوو هەر بە بەتاڵی قوتوویەکی نیدویان ناورد و باوکم یم قوتۆ بکەنە قاس و قاسە خۆ ئافریکا یاخوا یەو دیناریشتیانە هەر نابوونەبووڵا تەڕاوێکی خۆش دەمە و بەیانیان نانی گەنمی بەساجی زۆر جوان ئەتخوا خۆشنە و تەڕاوی بەیانانی ئەوسا ئەیتخوا نانی گەنمی ئەوسا خۆشنە و بۆنی ها ئەو دەرەیە گرت ترشاوێکی خۆش ترشاوی هەنار پڕ هێلکەی کوردی پڕ لە هەڵقە پیاز بەڕۆنی کوردی ترشاویش تۆ نامێنە خواردەوە ناوساجیە خۆش کالانەی پڕ پیاز جارجاری دەچین بۆ ڕاوە بەراز ئەوشمانە کرد کالانەیەکی خۆش ئەکریا بە بانی ئاگر و ساج و ئەمانەوە پڕ پیاز ئاوی کونەی ئاوێکی کونەی بەجەوت خۆش کراو دەهێنا سەد جام ئاوی پڕ بەفراو ئەوسا ئاوێکی کونە بوو هەزار جام ئاوی ئیسا ئەهێنا نە فشاری خوێن نە جەڵدەی دڵان دەمەتەقەی خۆش لەسەری کۆڵان دایمە خەڵ جووت و ئیش و درە و ئەمان نەما لەو سەر کۆڵان دەمەتەقە و نەکەس باسی هیچ شتێ نەکریا نە تەلەفزیۆن نە ڕادیۆ سەیران نە گەنجان دەچوون لە بۆ هەندران خەمی ئەوشە نەو کوڕەکە دوو کچەکە دو ئەڵ بۆ بەڵێ نە پیاوی قەڵە و نە ئافرەتی زل هەمووی جوان بوو بێ دەرمان و کل بەخوا پیا و ژنە و نە جوان و بەش حەزێک سێناکە نە دەرمان و نەکل و نە هیچ گەنجانی ئەوسا ئازا و پاڵەوان لایە نە ئەبد برۆی پان و جوان ئیسا وەک ئافرەت لا دەبن برۆ کچان بە بێشو و کوریش ڕەنجەڕۆ کەوتینە بەر لافا و عولەمەی جیهان کە ژنی هێنا یەکسا تڵاقدان تێگەی بەڵێ ئیمان نەبوو بێوە عەدە و پەیمان کاری بە پەلە و ئازا پەشیمان ئەوە بۆ یە خەڵک ئیمانان چۆن ژن تێدێک سەر تڵاقێدا فەقیرە یەکێ بۆ عەشرەت یەکێ بۆ وڵات ڕووی تێ کوردوین چەنەها ئافات گەر یەک نەگرین هەموو کەس و کار لا دێوێران بوو چۆلیش دەبێ شار ڕۆژۆک و سەعات ماوەک و هەفتە ساڵ وەک و ماگە و ژیانی زلەتە ئەوە سەر سێرکی خەڵک ئەو هەموو پارە وەرگێ کەچی زیانی خۆش بیرێ بکەرۆ برای کوردزبان شۆڕشێ بکە نەبیت پەشیمان خواب کە بە یاوەر نەک ئەوروپای دوور خەم بخۆ بۆ وڵات نەک قەسر و قسوور قارون دەوڵەمەند پارەی بێژومار بێبەزەیی بوو لە ئاسی هەژار زۆر دڵی خۆش بوو بە پارە و دینار خوا فەرین بە ئەرز ئازابی بە خوار برنجی کوردی بە ئار و سکڵ بۆنی زۆر خۆش بوو بۆی دەردەها دڵ سفرەمان نەبوو دایخێن بۆ میوان برنجی لەبان هەر وەکو خەرمان تا بوو خواردایە برنج هەر ئەما دەوری بچوو نە و میوان شەرم کە ئێستا دەوریەکەخانە بەردیمە تۆزێکی تێگا دوایی بخۆی ئێژە بەخوا تۆی دخۆم عیبە یعنی ئەوەنە ژیان خۆش بوو ئەوسخیر تەماتەی کوردی خۆش و مەزەدار گوێدرێر سیارە بوو بۆ سواری بۆ بار ئێستا کاگەوەڵێ مەرزیە چیە و ئەمە وەنەوشە چیە و سیارەکە من ئەمەیە و ئەوەیە و ینی خەڵک گوێرێژێکیش نەبوو سواری بێ بڕوا بۆ شوێنێ ژێرمان حەسیرە یا بەڕێی توکن کەی بەتانی بوو گشت مەوجی کولکن بەخوا گشتی مەوجی کولکن و لێفێکی ئێرانی بوو جا هەموو تووکەکەی نام تووکی چی و لە سوچێکا خڕە و پێی تێ گیریا خڕێ جا پێی ئینسان زبر وەکو ئیسان نەو نەرمێ دەرگای تەنەکە گێجەنگەی بەردین پیاو زۆر ئازاب و ئافرەتی شەرمین پیاوی ئەوسا زۆر ئازاب و ئافرەتی بەخوا باوکم لە کۆڵانێکە دام نیشتە ئافرەت تا چارەکەی نەکرێتە کۆلی لەو کۆڵانەوە نەهات ئەوە شەرم بوو ئیسا کچ بۆیە لە بەردەین باوکیە خۆی بگۆڕێ دەرمان بکات ئەوەنە بێ شەرمیە چەندێک کار هەبوو لە ماڵ و لە دێ بەدەستە جەمعی دەکرا جێبەجێ خەڵ قوڕەکاری ئیش ئاوایی لێ کۆ بووە برنجی خۆشی کوردی ئەکریا لەبانی ئاوربوونی خۆشی هات ئەگەر شتێک عەلەشوشی مریشی تێ سەر بوو ڕێ ئەورا و خەڵک ئەو هەموو قوڕە ئیشەی بۆ ئەکردی ئەوسا دز هەبوو شەونە شەوانێ کەی وەکو ئیستا دەیکرد تاڵانێ ئەوسا دز هەبوو بەڵام ئیستا دزی زۆر خراپە دزی ئیستا زۆر بێشەرمانە پارەکەت دەبن بۆ ناو بێگانە سەرۆت و سامان گەنجێنەی کوردستان جاجار دزەکان دەبێت بە شەڕیان جاجاریش لەسەر پارەی خۆمان دەوێتە شەڕ.